فوضەیلی کوڕی عیاض ئەفەرمێ، انی لارحم علی ثلاثە، ئەفەرمێ من بەزەییم بە سێ کەسا زۆر زۆر دێتەوە، یەکەمیان، عزیز قوم ذل، کەسێک کە بەڕێز و گەورە بوو لەناو قەومێکا بەڵام زەلیل بوو. و غنی قوم قد فقر یا افتقر، و دەوڵەمەنێکی شارێک و وڵاتێک کە لەپڕ بکەوێ هیچ ماڵ و سەروت سامانی نەمێنێ، ئەو عیزەتی لەدەستدا ئەمیش سەروت سامانی لەدەستدا. پاشان ئەفەرمێ، وعالما تلعب به الدنیا، و زانایەک دنیا یاری پێکا کاری پێکا. دنیا وەکو تۆپ لەم سەر بۆ سەر شووتی تێ هەڵەیە تەپ دەرچۆ بۆ ئەو مەقەڕ هی ئەم سەر تەپ شووتی کەی تێڵا بچۆ بۆ ئەم قەڕیش تەپ شتێکی کەی تێڵا ڕاکە لای یەهود و نەسارا بخۆ تەپ شووتێکی کەی لێ وەرەوە لێرە دانیشە. ئەو شێوە دنیا یاری پێکە هیچ شتێکی بۆ دینەکەی نیە هەموو شتێکی بۆ خۆیەتی.